یاڵا سەروانی مامەنوەر حەزی دیدار قەت نابیەی چ بکەم. کاکە سەرهەد چی لێهات؟ وەستا هاوڕێی کەباب چی؟ بادی مامۆستا حەسەن زیرەک. شەفایە دوو سێوەکەی دەرمانە دوو لێوەکەی، شەفایە دوو سێوەکەی دەرمانە دوو لێوەکەی، دڵێ تیو لێم گاڕێ نەکەی لێوم لێوەکەی، پێم گوت یادی یەکەم جار لە شەوی کڕێوەکەی، لە بن کەپرە مێوەکەی کە لێم پرسی نێوەکەی، یارم پەری ئاسایە چەندە جوانە شێوەکەی. یارم پەری ئاسایە چەندە جوانە شێوەکەی، ناوێرم بچمە ژوانی لەبەر برادێوەکەی، لەبەر برادێوەکەی باوکە سەگ بابخێوەکەی، عەشق دەردێکی سەختە نەکەی دڵت پێوەکەی. دەتپێکێ چاوی یارت تیرە دڵ ئەنگێوەکەی، ئاوەدانت خۆش ناوێ ڕوو لە شاخ و شێوەکەی، ئاوەدانت خۆش ناوێ ڕوو لە شاخ و شێوەکەی. ڕستەی بەند و شعری من باسی خاک و وڵاتە، دایم باسی شۆڕش و حەول و دەنگ و خەباتە، دوای وانیش باسی یەشقی جوان و قەد و باڵاتە، دوای وانیش باسی یەشق و جوانی قەد و باڵاتە، باسی شێو و تەلان و بێری و مەڕ و ماڵاتە، باسی دووری و خەفەت و دڵی پڕ سکاڵاتە، باسی هونەری کوردی و مۆسیقای بێ ئاڵاتە، وەک دەروێش لە زکرت دام دڵ لە خەم و حاڵاتە، وەک دەروێش لە زکرت دام لە خەم و دڵ حاڵاتە، خوایەکەی تەواو دەبێ ئەو ئەڵڵا و سڵاواتە. یارێ دڵم چاوەڕێی دەربڕی هەست و ڕاتە، یارێ دڵ چاوەڕێیە دەربڕی هەست و ڕاتە، تۆ چ دەرمانت پێیە بۆ دڵی ئەم ئاواتە؟ ئەو ئاواتەی کە بۆ تۆ، ئەو ئاواتەی کە بۆ تۆ هاژیراویناتە، ئەو ئاواتەی کە بۆ تۆ گیری داویناتە، ئاوات سەرگەشتە و شێتی هەتا هەتا هەتاتە، ئاوات سەرگەشتە و شێتی هەتا هەتا هەتاتە، لەلایەکیش دەرماندەی ئازادی ڕۆژهەڵاتە، لەلایەکیش نەخۆشی ئازادی ڕۆژهەڵاتە. سەد سڵاو لە شێخ یاسین ئەو ئومێدی ئاواتە، سڵاو لە کاک یونسم دڵم بە دڵ لەلاتە. کاکە یونس هەورامی ئاوات دڵی لەلاتە، لە ڕۆژی غیرە تێدا بەڕاستی کارەساتە، لە ڕۆژی غیرە تێدا بەڕاستی کارەساتە. سڵاو لە حاجی دیدار ئەو بەندەم تەعریفاتە، سڵاو لە سەرهەدی برات لە دەرەوەی وڵاتە. لە گۆشەی پەنجەرەی دڵ دەڕوانم لە لە گۆشەی پەنجەرەی دڵ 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 دەڕوانم لە باڵای تۆ، وەکو لاولاوێک هاتی، وەکو لاولاوێک هاتی لە بەژنی من هاڵای تۆ، هەتاکو بووم بە یارت چەند گریای و ناڵای تۆ، دەمگوت بە پانتای گەردوون هێندا دەروون واڵای تۆ، ئێستا بۆ ڕووت وەرگێڕا چێویست و سکاڵای تۆ. هاتی بە وێنەی مسێک لەسەر بیرم قاڵای تۆ. ئێستا چییە داوای تۆ؟ وەک منداڵی ساوای تۆ بووم بە دەبمە زاوای تۆ، نەمدەزانی ئاوای تۆ. من موحتاجی یەک نەفەس وەکو ئاو و هەوای تۆ. من خەستە و ماندووی لا وەکو شەفا و دەوای تۆ. خەڵک پێشم بڵێن شێت، بڵێن تێکچۆ بڕوای تۆ. لە دڵمدا شەکاوەیە هەر یەکەمە ئاڵای تۆ. کاکە دیلمان بۆ دەڵێم سڵاو لە کاک دانای تۆ. ئەوەش بۆ کاکە ئامان چاوی من و دارای تۆ. وەستا سۆی کوشنچی ئەشهەدو کە وەستای تۆ. سەد سڵاو لە کچەکەت یادی خاتوو مینای تۆ. بە یادی خاتوو مینا سڵاو لە ئومێدی دنیای تۆ. کاکە یونس هەورامی بۆ من پشت و پەنای تۆ. سەد سڵاو لە شێخ یاسین دانیشتوومە لە لای تۆ. ئەوە لە خزمەتتدام منیش یەکێکم برای تۆ. سڵاو لە حاجی دیدار، سڵاو لە حاجی دیدار وەک سەنگەر و قەڵای تۆ. تا ئەوانەم لە پشت بێ سوێند بە سەیدی ماوەڵۆ. لە ژیندا قەت نادۆڕێم قەت ناکەومە سەر ئەژنۆ. بۆ سەربازی مام حەمید منم حیمایەکەی تۆ. هەردەم لە خزمەتتدام، هەردەم لە خزمەتتدام هەتاکوو لە دنیای تۆ. هەردەم لە خزمەتتدام هەتاکوو لە دنیای تۆ. لە خوای دەپاڕێمەوە، لە خوای دەپاڕێمەوە قەتی بۆ نەکەم ڕۆڕۆ. حەمە غەمزەی لێدە خوا گەرمی کەی. ئامان. لەسەر بردەی ژیانم تۆی خۆشترین یادگارم، کە ئەو جوانەت پێ بەخشیم سپاس پەروەردگارم. کە لوتفی تۆم لە پشت بێ، کە لوتفی تۆم لە پشت بێ بۆ خۆم سپاس سالارم. یەک لەحزە بێ مەیلم کەی وەک سووتووی ژێر سیگارم. ئەسیر و بەندی دەوران لە قەوسی یەک پەڕگارم. تۆ ڕووناکی و ئومێدی بۆ ڕۆژ و بۆ شەوگارم. ئەویش هەر لوتفی تۆیە پەروەرێن کردگارم. کە دوانەی خۆم دیتەوە لە داوی گرفتارم. ئاهۆ فرمێسکم وای کرد وەک دەریای بێ بوارم. دێم و دەڕۆم بێهودا من عاشقێکی ڕێبوارم. دێم و دەڕۆم بێهودا من عاشقێکی ڕێبوارم. 200 ئەوەندەی فەرهاد عاشقی شیرین نیگارم. عەرشی عەزیم ژۆی لێیە لە زکر و لە هاوارم. عەرشی عەزیم ژۆی لێیە لە زکر و لە هاوارم. وەرە بە قوربانت بم لە داوت گرفتارم. سەبارەت بە ئانیا خان من عاشقی زرێبارم. ئەی مەڕوا تاقانەکەم سڵاو سڵاو. ئەی مەڕوا تاقانەکەم خەزات لە کەس و کارم. عاشقی چاوی مەڕوام و عاشقی ئانیا نازدارم. کاکە شاباز عوزێری بەدڵە بۆی خزمەتکارم. ئەوە لە خزمەتیدام، ئەوە لە خزمەتیدام بە لەحن و بە هاوارم. شاباز دەڵێ شاعیرم خاوەن چەندین ئەشعارم. دەڵێ من پێشکەشکارم لە کەناڵ 24م. بۆیە لە خزمەتیدام چووکەی کوڕی بەدەمارم. بۆیە لە خزمەتیدام چووکەی کوڕی بەدەمارم. کەیوانی کەماڵ ڕەش دەرهەق تۆ وەفادارم. بۆ زانای حەمەی قەساب بە بەند و بە ئەشعارم. خزمەتیاندام هەتا لە کوردەوارم، هەردەم لە خزمەتیاندام، سوێن بە پەروەردگارم. دڵم پێوەی زەلیلە، مانگرتنی بێ دەلیلە. بۆ دەروازەی دڵی من ئەوینی تۆ کلیل. بۆ دەروازەی دڵی من ئەوینی تۆ کلیلە. کلاسی کوردی لەبەر کرد کچە کوردە نەشمیلە. دنیای هێنایە سەر دەنگ خرینگەی مور و دەرزیلە. هەنازەم مژ و تومان، هەناسەم مژ و تومان، لەبەر هەستت ڕەزیلە. لە خۆشیدا قەحتانم بۆ ئاگر دەستە چیلە. دەرناچی لە هەناوم وەک سەرەتان و سیلە. ئەویش بۆ تاقە ماچێ بیان و دەگرێ سەقیلە. دڵم دێنێتە لەرزە دوو سێوی ناو زەمبیلە. لێوە دەبنە سەر لێو، لێوە دەبنە سەر لێوم، دەگەین بە ئاواجیلە. دڵت دڵت بەردەوەک ماموت، دڵت بەردەوەک ماموت، لە بنەڕەتەی فیلە. دڵت نەرم کە دنیا کۆتایی ئیزرائیلە. عەشقی تۆ دای لە کەلەم بڕی جەرگ و گورچیلە. عەشقی تۆ دای لە کەلەم بڕی جەرگ و گورچیلە. ئانیا بە قوربانت بم بە خۆم و قەوم و قیلە. ئاوات بۆکانی ئەمشەو وەک دۆشکەی سەر ناقیلە. ئەو کوڕانە برام بن دوژمن بە مەزەلیلە. ئەو کوڕانە برام بن دوژمن بە مەزەلیلە. سڵاو لە کاکاوتا من لە تۆ دەگرم سیلە. ئەوە لە خزمەتیدام بۆی دەڵێم خوا وەکیلە. گەنجێکی زۆر سپۆرتە بەس پێم نەڵێ بەغیلە. ئەشهەد و ماڵم قەبرە هەزار هێندەی قابیلە. ئەشهەد و ماڵم قەبرە هەزار هێندەی قابیلە. حەق ئاگای لە شکۆی بێ ئەو سەیدەی لە زەمبیلە. ئاوات بۆکانی دەیڵێ هەزار هێندەی قابیلە. سڵاو لە کاکە حەمە، سڵاو لە کاکە حەمە، بۆی دەڵێم خوا وەکیل. دەلێی دە بابە دەلێی دە توخوا پێم مەکە پیلە. حەمە جوانی لێ دەدا با نەڵێ ناقایلە. حەمە جوانی لێ دەدا دڵێ پێم ناقایلە. سڵاو لە کاکە سەرهەد، سڵاو لە کاکە سەرهەد، من لە تۆ دەگرم سیلە. کاک سەرباز ئەوە چ بوو هێزکی دەستی پشیلە. تۆ کە ئاوا دڵ نەرمی بۆ نامدوێنی بە گەرمی بۆ مەگەر تۆ نازانی تین و تاقەتی بەرمی. ڕۆشناییم تەنیا تۆی خۆت ئەختەر و قەمەرمی سەرەتا و کۆتاییمی لەم سەر هەتا ئەو سەرمی سەرەتا و کۆتاییمی لەم سەر هەتا ئەو سەرمی حەز و ئارەزووشم تۆی تۆ ئەگەر و نەگەرمی خۆت حەشار داوە لە من لەم دیو سنووری شەرمی بۆ مەگەر تۆ نازانی خوێن و بەندی جگەرمی سڵاو لە کاکە دانیاڵ خاوەن ئەخلاق و شەرمی سڵاو لە کاکە دانیاڵ خاوەن ئەخلاق و شەرمی کوڕی کاکە یاسینمی وەک تاجێک لەسەر سەرمی لە دڵەوە خۆشم دەوێی وەکو بابت خوێن گەرمی لە دڵەوە خۆشم دەوێی وەک بابی خۆت خوێن گەرمی سڵاو لە کاکە سەروان تۆ کوڕی مامە نوەرمی یاڵا. ناوم مەزنونە بەڵام ماڵم دەشت و کۆنیە فەرهادم بەڵام بێهۆ شیرنم ئەمڕۆ نییە فەرهادم بەڵام بێهۆ شیرنم ئەمڕۆ نییە سەحری چاوی تەلەسمە پیر و گەنجی بۆ نییە گەر بڵێم منیش تێکچووم ڕاستیە درۆ نییە هەر کەس بیبینێ دەڵێ تێکچوونت بێهۆ نییە ناخم بورکانە بەڵام هیچ گڕ و بۆسۆ نییە بۆیە دەڵێم ئافەرین کەس حەریفی تۆ نییە بۆیە دەڵێم ئافەرین کەس حەریفی تۆ نییە من و خەیاڵەکانم بەندی چاوتین سۆنیە دەمگرێ سەحری چاو شەڕاب و ئۆزۆنیە. ڕۆژێک من لە ناو دەبا ڕۆژێک من لە ناو دەبا چی ئەو گرژ و مۆنیە هەشتی لە مشتی منی باوەڕم بە نۆنیە هەشتی لە مشتی منی باوەڕم بە نۆنیە برژانگت دڵ بڕ دەکا بەس بە ناو چەقۆنیە. حازی دیدار شێروانی ئەو قسەم درۆ نییە شێ دەڵێ کاک حازی بەرزەفڕە و هەڵۆ نییە. کۆڤانی جەلال ڕەحمان نەڵێ یاگای لێ نییە پڕ بە دڵ یادی دەکەم ئومێدی بۆکانیە بە یادی کاکە بارزان بە یادی کاکە بارزان شێری کوردستانیە کوڕی لیوا شەفیقە ئومێدی بۆکانیە خودایە سەرکەوتوو بێ بۆ ئەرکان و ئەرمانیە. کەی بچینە ئۆکرانیا؟ لە تۆ ماچێک عەتابێ با کردەوەم خەتابێ لە تۆ ماچێک عەتابێ با کردەوەم خەتابێ کە تۆ دڵت لای من بێ با پشتم لە دنیا بێ کە دەست لە دەستت دابێ دنیا با لە تو نابێ گۆشەگیری لەسەر خۆم دەبێ بەڵام زوو نابێ گۆشەگیری لەسەر خۆم دەبێ بەڵام زوو نابێ کە تۆ جیرانی من بی با ماڵم لە سەحرا بێ کە چاوم لە چاوت بێ با دڵم لە بەحرا بێ عەهدم داوە تاوا بێ چم بەسەر دێ باوا بێ عەجایب زەمانێکە ڕەنگە دنیا خەرابێ حەق بۆ حەقداریش ئەمڕۆ دەبێ هەر بە هەرابێ دەبێ ئەو کاو لە گەردوون دەبێ ئەو کاو لە گەردوون دێ کجا بێ کجا بێ هەر کەس عەقڵی کامڵ بێ ماڵی کامڵی نابێ ناکامڵ و ناپوختەش دەبێ لە کۆشکدا بێ بەڵام بە قەولی ئوستاد ڕەحمەت لە مامۆستا بێ من نامهەوێ 10,000 تۆبە لە تۆبەی وابێ من نامهەوێ 10,000 تۆبە لە تۆبەی وابێ فارس دەڵێن نون بخور خەربوزێ هەمەش ئابێ. فەرز نون بخۆر خەربوزێ هەمەش ئابێ گەردوون دەیهەوێ عەقڵی نەزان لە لای زانا بێ دارایی زاناش دەبێ لە دەستی نەزاندا بێ من نەزانم نە نەزان دەبێ چم لە پێشدا بێ هەڵوەرینی گەڵای من دەبێ لە کام وەرزا بێ وەکو یەک دێت و دەڕوا پاشا بێ یا گەدا بێ جا بۆوەی مێشکی مرۆڤ لە خەم و دەڕەها بێ ئەم جەنجاڵی و شێواویە بە مەی نەبێت شانا بێ لەوەیە بۆ بێ خەم بوون خواردنەوەی مەی سانا بێ ساقی فکری لێ مەکە پەیتا پەیتا مەی بابێ ساقی فکری لێ مەکە پەیتا پەیتا مەی بابێ ئاوات بۆکانی دەیڵێ ئەو بەندە بۆ برابێ سەبارەت بە کاک سەرهەد سڵاو لە بریتانیا بێ لە خوای دەپاڕێمەوە سەرکەوتووی نێو دنیا بێ لە خوای دەپاڕێمەوە سەرکەوتووی نێو دنیا بێ یادی کاک نازحم بێ دەرد و بێ بڵا بێ یادی کاک سەربەستم بێ دەرد و بێ بڵا بێ سڵاو لە کاک حاجی من ئەوم لەگەڵدا بێ من کاک یونسم لا بێ لە مەیدان کێ دەبا بێ من کاک یونسم لا بێ ئەوجا کێ دێ دەبا بێ سەد سڵاو لە شێخ یاسین سڵاو لە کوڕی ئازا بێ لە خوای دەپاڕێمەوە هەتا لە ڕووی دنیا بێ کەسم نەدیوە وەک تۆ ڕۆژی غیرەت ئازا بێ کەسم نەدیوە وەک تۆ وا لێزان و زانا بێ سەربازی مام حەمید سەرکەوتووی نێو دنیا بێ ئاواتم ئەو ڕۆژەیە کە سەرباز بە زاوا بێ کاکە دە بە قسەم بکە برایەتی وا نابێ ژن هێنانەوە خۆشە لە تەمەنی خۆیدا بێ ژن هێنانەوە لە تەمەنی خۆیدا بێ سڵاو لە کاک سەربازم بێ دەرد و بێ بەڵا بێ بۆ ئاسۆی کوشنچی یاد لە خاتوو مینا بێ بۆ ئاسۆی کوشنچی سەد سڵاو لە مینا بێ بۆ دیلمان و بۆ ئامانج سڵاو لە کاک دانا بێ بەندی کاکە دارایە بۆ من پشت و پەنا بێ بۆ هێمن گۆمەیی لەگەڵ هەردی برا بێ بۆ ئامۆزا بێستون سڵاو لە ئامۆزا بێ ئەوەش بەندی داڵیاڵە ئەوەش بەندی دانیاڵە بێ دەرد و بێ بەڵا بێ هەردەم لە خزمەتیدام بەندم بۆ برازا بێ حەمە غەمزەی لێیدا ئوستادی یاماها بێ بنێرن با غەمزەی ئوستادی یاماها بێ دەبێ ئاوات بۆکانیش ئاگرێکی بەرپا بێ دەبێ ئاوات بۆکانیش ئاگرێکی بەرپا بێ سڵاو لە کاکە هاوتا سڵاو لە کاک هاوتا بێ کاک شاباز عوزێری کێیە وا بە توانا بێ هەم شاعیر هەم موزیع بێ سەرکەوتووی نێو دنیا بێ هەم شاعیر هەم بێژەر بێ سەرکەوتووی نێو دنیا بێ کەیوانی کەماڵە ڕەش هەموو کاتی ئێستا بێ ئەوە بە یادی کالە ئەوە بە یادی کالە ئامانەتی خودا بێ ئەوەش بە یادی ئاژوان خودا ئاگاداری بێ ئەوە یادی ژینوانە ئەوە یادی ژینوانە باراوی هاوەدان بێ کوڕی حەمەی قەساب سەد سڵاو لە زانا بێ وەستا هاوڕێی کەبابچی.